خوای گەورە و میهرەبان، ئێستا لەم ڤیدیۆ باسی ناسینەوەی کلۆستریدیا مەکەین لە تاقیگا. طبعا یەکەم خاڵ مایۆنیکرۆسس یاخود سێلولایتس، ئەمە چییە؟ ئەمە گازگانگرینە یاخود ئینتهابات بەعام کە تۆ بێ هەستی پێ بکەی کە چ کاتێ ئینتهابات هەیە یان چ کاتێ گازگانگرینە هەیە، کە نیشانەکانی لە ڤیدیۆکانی ترە باسمان کرد ئەکەوێتەوە سەر نیشانەکانی. دووهەمیان طبعا ئەم بەکتریایە بۆی هەیە لە هەموو شوێنێکا وەکو وتمان بەسوتفە، یعنی تووشی شتێک بوو، تووش دەست لێیا و تووش بووی. ئەمە دووەم. سێهەم یان گرامستەینی بۆکەین بۆی بەکتریاکە بناسینەوە. لە دەرسی یەکەمان باسی کلۆستری دێمان کە سیفەتە گشتیەکانی بۆنمە گرام پۆزەتیڤە، ڕەنگی شین دەرەکەوێت لە ژێر مایکرۆسکۆپ، بە لە ڕێی ئەم بۆیەوە ئەزانین کە گرام پۆزەتیڤە بۆ نمونە. دوایەوە زەرعی بۆکەین بە شێوەی بێ باهەناسە یاخود بەبێ ئۆکسجین. زەرعەکە چی دەرەسێت؟ دەبڵ زۆن ئۆف هیمۆلایسس، واتە خوڕەکە سوورەکانی میدیاکە شی ئەکاتەوە بە شێوەی دەبڵ، بە شێوەی دوو شوێن بەیەکەوە بۆ ئیناسینەوە کە ئەمە بەکتریای کلۆستریدیەمە. هەروەها ئەو کەسانی کە ژەهراوی بوون بە فود پۆیزنینگ بۆ نمونە، کە ژەهریان خواردنیان خواردووە ژەهری پێوە بووە بۆی ژەهری بەکتریاکەوە، فەحصی پیسایان بۆکەین. هەروەها ئازار لە شوێنی برینەکە یاخود نەشتەرگەرێگەیان، ئەو شوێنی کە بەکتریاکە لێی کۆبۆتەوە کە ژەهری دەراوە کە ویشە بێتەوەی گازگانگرین، ئەمەش شێشەکە لە ڕێگەکان بۆ ناسینەوەی بەکتریاکە لە تاقیگان بۆ هیوایی کە سوتاندی وەرگرت بێت.